بەرشۆنە بۆ چار پێنج کلاسیکۆ لە سێیەک باو کلاسیکۆی لەگە دانەبێ. بەدڵەوە ئەو قسەیە دەکەی؟ ئارێ وەڵا هەر عەیبیشە ها. سەرەتا بەخێر بێن وەڵایی شەوتی یەکەم ڕیال زۆر باش بوو ماشەڵا بەس شەوتی دووەم ئاچی وەک پێویست نەبوو بەرشۆنە باشتر بوو باڵادەستر بوو بەس ئیدی گۆلیان پێ نەکرا و هیوادارم لۆ ئینشاڵڵا گەمەی دابێ کلاسیکۆی دابێ خۆی باشتر کە وەلو لاعبەکانی بەرشۆنەش زۆری مصاب بوو یعنی چار پێنج لاعبی سەرەکی مصاب بوو. کاریگەری هەبوو زۆر رافینا ئۆلمۆ گۆڵچی بە دەرەجەیەک ئیدی ریال باڵادەستر بوو زوو ئەوی خۆت وەشاند و دوو گۆڵی خۆی کرد شۆتی دووەمیش گۆڵ نهات ئیدی چ دەکەی هیوادارم بەختەچی باش باشە قسەکەی دەڵێن ریال مەدرید با بڵێن تەڵی بۆ دانرا بوو بە تەڵەکەش زۆر بوو کە زۆر ئۆفسایدی لەسەر گیرا ئۆفسایدەکە نەخامووی ئەوە بوو یعنی هیچ ئەوش لە دەست چی بەرشۆنە نەبوو دووبارە دووبارە کردی بەس یعنی سەری نەگرت لۆ ڕیال سەری نەگرت ئەیش گۆڵی پێ نەکرا بەس وەکو ئێستا پەناتیەکە ینی وەکو بە خۆت بری هیچ پەناتی بۆوە پەناتی نەبوو هەروە ینی گۆڵیشی نەکرد لە هەمان کات بەس چ دێ چ برێم ئیدی بەرشۆنە بۆ چار پێنج کلاسیکۆ لە سێیەک باو کلاسیکۆی لەگە دانەبێ بەدڵەوە ئەو قسەیە دەکەی ئارێ وەڵا هەر عەیبیشە ها دوای دەرێن پاشای ئەبتاڵی پشەش عەف کلاسیکۆ لە سێک دۆڕانی شار با مێژیان و چێک ببینی هەر عەلەقە.